ئاسایشی یەکەتی بۆ کوڕەکەی چەمچەماڵی کوشت. هۆکاری کوشتنەکەی چی بوو؟ ئایا پێویست بوو بیکوژن یان دەستگیر بکرێت؟ ئایا ڕاستە لە سنووری یەکەتی دادگا بوونی نەماوە؟ بۆ هەر کەسێک دەکوژرێت بکوژەکە دەستگیر ناکرێ یان نادۆزرێتەوە. درەنگانی شەوی ڕابردوو، ئاسایشی یەکەتی هەڵدەکوتنە سەر ماڵی هاوڵاتیەک و لە ئەنجامدا کوڕەکەیان دەکوژن. ئەو کەسەی کە کوژراوە بێەوەی هیچ ئاگادارکردنەوەیەکی پێشوەختی یاساییش بۆ دەستگیرکردنی هەبێت، یەکسەر مەفرەزەکە یاساییش هەڵدەکوتنە سەر ماڵەکەیان و گولە بەسەری کوڕەکەیانەوە دەنێن و دەیکوژن. گوایە ماوەیەک لەمەوبەر تەقەی خۆشی کردووە، بەڵام دەیانتوانی دەستگیری بکەن یان ئاگاداری بکەنەوە، نەک گولە بەسەریەوە بنێن. باوکی کوڕەکە دەڵێت شەوی ڕابردوو کوڕەکەم بە گولە یاسایشی یەکەتی کوژراوە. مەفرەزەیەکی یاسایشی یەکەتی هەڵیان کوتاوەتە سەر ماڵم و مەفرەزەیەکیش بۆ سەر کوڕەکەم و گولەیان بەسەریەوە ناوە. هەروەها دەشڵێت ئاسایشی یەکەتی بەحس ئاسا ئەم کارەیان کردوو کوڕەکەمیان کوشت، مەگەر بەسمی لازم محسین ئەم کارەی کرد بێت. ئەم ڕووداوە یەکەم ڕووداوی لەم شێوەیە نییە. ئەمە کاری یەکەم جاری هێزەکانی یەکەتی نییە، بەڵکو چەندین جاری تر کە ئاسایشی یەکەتی هەڵی کوتابێتە سەر ماڵێک یان کەسێک، هەڵساون بە کوشتنی ئەو کەسانەی لەوێ بوونیان هەبووە. دوایش هەر ئاسایشی یەکەتی و دژەتیرۆری یەکەتی بۆ پەردەپۆشکردنی ڕووداوەکە ڕایان گەیاندووەکە ڕووبەڕووبوونەوە لەگەڵ هێزەکانیان ڕووی داوە بۆیە کوژراوە. پێشووتریش هێزەکانی یەکەتی هەڵیان کوتایە سەر مورادکانی کوردی و ساندی 17 ساڵان کە مێرد منداڵ بوو. لە ئەنجامدا مورادکانی کوردی خۆی و پاسەوانەکانی تیرۆرکران و یەکەتی هەرزوو ڕایگەیاند کە لە ڕووبەڕووبوونەوەدا کوژراوە. هەر لەم چەمچەماڵەی ئەو ڕووداوەی دوێنێ شەو تێیدا ڕووی داوە لە نێو زیندانی یاسایشی یەکەتی منداڵ لەسەر کۆمەند کوژرا. دایک و باوکەکەی تا ئێستا نەگەیشتوونەتە حەقی خۆیان و بۆ خودا بە جیان هێشتووە. سەهەندی 17 ساڵانیش کە مرد منداڵی خێر لە خۆنەدیو بوو لە سلێمانی، هەرزوو یەکەتی قوربانی یەک پیشەکی کرد و سنووری سلێمانیش لە ئاستیدا بێدەنگی نوان. ئەم دیاردانە ڕۆژانە لە سنووری یەکەتی ڕوو لە زیاد بوونە. ئێستا سنووری یەکەتی بە جۆرێکە هیچ سەروەریەک بۆ دادگا و یاسا بوونی نەماوە. ئێستا باوباوی ئەوەیە لە سنووری یەکەتی هێز بنێری و بدەی بەسەر ماڵ و هاوڵاتیان و بەبێ ئاگادارکردنەوەی پێشوەختەی هێز و لایەنە پەیوەنددارەکان. هەروەها ئەگەر بکوژ لە خۆیان بێت هەرگیز دەستگیر ناکرێت. هاوشێوەی بکوژی چەند ڕۆژی ڕابردوو دوو هاوڵاتی عەرەبی هۆزی بەنی تەمیم کە لەلایەن ئەفسەرێکی دژەتیرۆری یەکەتی کوژرا. دوێنێ هاوڵاتیەک لە سنووری یەکەتی لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی ڕایگەیاند دوو ساڵە هێرش دەکرێتە سەر ماڵەکەم لەلایەن کەسێک لە نێو هێزە سەربازیەکانی یەکەتی و ڕوومانە خراوەتە ماڵم و پیشەک بە ماڵمان نەوەنراوە. سەیارەکەمان سوتێنراوە و گوتیشی تاوانبار دەستگیر ناکرێ و داڵ دەدراوە. ئەمەیە حاڵی سنووری یەکەتی. لە سنووری یەکەتی دەبێ هەموو خەڵک لەبەردەم یاساکانی یەکەتی ملکەش بێت، بەڵام تاوانبارانی داڵدەدراوی نەو یەکەتی ئامادەنین بۆ دەیان کەیسی وە کەیسی تیرۆکردنی هاوکارجاف بێنە بەردەم دادگا کە بە فەرمانی سەرانی یەکەتی و دژەتیرۆری یەکەتی ئەنجام دراون. ئەگەر تێوە نەگلاون بۆ نایەنە بەردەم دادگا و پاکانەی خۆیان بسەلمێن. ئەگەر خەڵکیش وەک ئێوە لە یاسا ڕابکات وەک ڕاکردنی خۆتان لە یاسا لاتان ناساییە یان دەیکوژن و ماڵی وێران دەکەن. ئێستا لە سنووری سلێمانی دادگا و یاسا بوونی نەماوە. ئەوەی بەدڵی یەکەتی نەبێت دەستگیر دەکرێت یان دەکوژرێت، یانیش لە شارەکە دەردەکرێ و ماڵی چاڵان دەکرێت، یانیش فەرمانیان لە شوێنی دیکەوە بۆ دێت تەخت و تاراجی ماڵ و مڵکی خەڵک بکەن بەبێ لێپرسینەوە. نمونەی هاوشێوەی ئەوانە زۆرن. هەموو ئەو تاوانانەی یەکەتی کردوێتی بەکارەکەی نادۆزرێتەوە. هاوشێوەی تیرۆری ئاکام عومەر، نیاز دەرگەڵەیی، فەرسەت مەلەکی، وەستا حەسەن، کاروان عەلی شامار و بکوژی دوو گەنجی هۆزی بەنی تەمیم و چەندانی تر کە هەریەکەیان سیناریۆی جیاجیایی بۆ داتاشراوە یانەوە تا بکری تاوانەکە ئاشکرا ناکەن و یانیش هەر دەستگیر نەکراوە. ئەمە دۆخی سنووری یەکەتیە کە کابرای وەزعباش دەیگوت ئەوەی هێرش بکاتە سەر خەڵکی بەخوا زەرەر دەکات. ئێستا خۆی و هێزەکانی بەربوونەتە گیانی خەڵک و هەڵدەکوتنە سەر ماڵی هاوڵاتیان و زیانی گیانی و مادیان پێدەگەیەنن.